شێنە عوسمان لە سلێمانی و سەبارەت بە کوالیتی و نرخی سوتەمەنی و بنزین لەگەڵمانە بێ. شوێنی سڵاوتان لێ بێ. بزانین سەبارەت بە کوالیتی بنزین کە ئێستا هەواڵەکەی دوو ڕۆژە کوالیتی بنزیندا ئابەزێ لەگەڵەوەی کە نرخی سوتەمەنی بە شێوەیەکی گشتی لە بەرزبوونەوەدایە. بزانین دوایین هەواڵ لای بەڕێستان چییە؟ بەڵێ، سڵاو لە ئێوە و لە بینەرانی کێنێن. دیارە لە ماوەی ڕابردوودا ئەوەمان بینی کە نرخی بنزین بۆ هەر لیترێک بڕی 25 دیناری چوو بووە سەر، و لە شەوی ڕابردوودەوە دیسانەوە نرخی بنزین بە شێوەیەکی بەرچاو بەرزبوونەوەی بەخۆی و بینیوە بە جۆرێک بنزینی سوپەر بۆ هەر لیترێک 25 دیناری دیکەی چۆتە سەر، و بنزینی موحەسەن و نۆرماڵ بڕی 12 دیناری چۆتە سەر. و ئەمە بەپێی بەدواداچوونەکانی ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانی و بەپێی ئەو بەدواداچوونانەی ئێمەش کە لە ماوەی ڕابردوودا کردمان دەرکەوت، دوو کۆمپانیای تایبەت لە هەرێمی کوردستان سەربەپارتی و یەکێتی بەرپرسیارن لە بەرزبوونەوەی نرخی بنزین. و سەرۆکی لیژنەی نەوت و کانزاکان لە ئەنجومەنی پارێزگای سلێمانی ئەوەی بە ئێمە ڕاگەیاند کە نرخی بنزین لە هیچ شوێنێک بەرز نەبووەتەوە لە دەرەوەی هەرێمی کوردستان. تەنها ئەوە نەبێت کە کۆمپانیا ناوخۆییەکان لە هەرێمی کوردستاندا نرخی بنزینیان قۆرخ کردووە و بە شێوەیەکی بەرچاو بنزین بە بنزینخانەکان بەگران دەفرۆشنەوە. و هەر بەپێی زانیاریەکان بڕیارە ئەنجامانی ئەنجومەن لە لیژنەی نەوت و کانزاکان لە ئەنجومەنی پارێزگای سلێمانی واژۆ کۆ دەکەنەوە، یاخود واژۆیان کۆ کردوێتەوە بۆ ئەوەی کە بەڕێوەبەری نەوت و کانزاکانی سلێمانی ڕۆژی سێشەممەی داهاتوو بکرێتە ئەجەندای کۆبوونەوەی ئەندامانی ئەنجومەنەوە و بانگهێشتی ئەنجومەنی پارێزگای سلێمانی بکرێت، چاوکو لێپرسینەوەی لەگەڵدا بکرێت، یاخود زانیاری زیاتر بدات بە ئەنجامانی ئەنجومەن لەبارەی هێنانی بنزینی خراپ بۆ هەرێمی کوردستان و بەتایبەت بۆ سلێمانی، و زانیاری بدات بە ئەنجامانی ئەنجومەن لەسەر ئەوەی کە ئایا نرخی بنزین بۆچی لە سلێمانی لە ماوەی دوو هەفتەدا بەرزبوونەوەی بەخۆ بینیوە. و ئەمە وتەی سەرۆکی لیژنەی نەوت و کانزاکانە کە ئەوان وەکو ئەنجومەن بەدواداچوونیان بۆ کردووە و بڕیاریشە بەڕێوەبەری نەوت و کانزاکانی سلێمانی بانگهێشتی ئەنجومەن بکرێت و لێپرسینەوەی لەگەڵدا بکرێت سەبارەت بە گرانبوونی نرخی بنزین. بەڵێ، شوێنێ خاوەن بنزینخانەکان سەبارەت بە کوالیتی بنزین بەتایبەتی ئێستا باس لەوە کرێت کە کوالیتەکەدا ئابەزێ، زۆرە مادەیەکی ژەهراوی تێکەڵ بە بنزین ئەکرێت بۆ ئەوەی ئۆکتانەکەی بەرز بکرێتەوە لە نۆرماڵەوە بکرێت بە سوپەر و موحەسەن. چی ئەڵێن هەروەها سەبارەت بە بەرزبوونەوەی نرخەکەی ئەوان ئەڵێن چین؟ و پاشان ئەگە بزانیت زانیاری هاوڵاتیانمان بۆ وەرگ بزانیت هاوڵاتیان سەبارەت بەم پرسە ئەڵێن چی؟ بەڵێ، وەکو ئاماژەشم پێکرد ئەندامانی ئەنجومەنی تا ئێستا ئەوان لاڕوون نەبووەتەوە کە بۆچی ئەم مادەیە دەکرێتە ناو بنزینەوە، وەکو وتیان ئەوە کە کەمێک پێش ئێستا ئێمە قسەمان لەگەڵ ئەواندا کردووە. ئەوان ئەوە دەڵێن کە ڕۆژی سێشەممە بەڕێوەبەری نەوت و کانزاکان دەهێننە ئەنجومەنی پارێزگا و زانیاریان لێی دەوێت، داوای زانیاری لێ دەکەن سەبارەت بە نرخی بنزین و خراپی کوالیتی بنزینەکە. و من دەمێ بشمەلای یەک دوو لەو شۆفێرانی کە ئێستا هاتوونە تا ئەنجومەنی پارێزگا، ئەگەر ڕاستەوخۆ لەگەڵتانین سڵاوتان لێ بێت، ئێوە چی دەڵێن سەبارەت بە بەرزبوونەوەی نرخی بنزین؟ لای بڵێن چی بنزین نازانم، هەموو کاتێک لە کاتی هەڵبژاردنە هەرزانە بێ، بەڵام مەگاتە دوای هەڵبژاردن دیس هەم بەرزە بێت. و بەڵام لەم کاتەیە ئاوا بەم شێوەیە نازانم بۆ کاری چییە. سەبارەتتان چیە سەبارەت بە بەرزبوونەوە؟ وەڵای هیچ نییە. تۆ خۆت بنزینت کردووەتە سەر؟ سارم نییە، نە نیمە داوای لێ. زۆر سپاس بۆ ئێوە. بەڵێ، ئەمە قسەی یەکێک لە هاوڵاتیان یاخود یەکێک لەو شۆفێرانە بوو کە هاتووتە یەکێک لە بنزینخانەکانی سلێمانی بۆ تێکردنی بنزین. ئەو قسەی ئەو لەوەی لەسەر ئەوەیە کە لەگەڵ هەڵمەتی هەڵبژاردندا نرخی بنزین دادەبەزێت، بەڵام بەڵێ شوێنێ بە شێوەیەکی بەرچاو دەبینن کە نرخی بنزین بەرز دەبێت. بەڵێ شوێنێ، ئێستا چینە